حاڵی؟ زۆر باش. باش. وەرە ژۆرە، وەرە. کردن ئەڵە درەنگەوە. ئێ حە وەرە ژۆرە، وەرە ژۆرە، وەرە ژۆرە. وەرە خاڵێ، ئەتو چا چووە بە بنەبانێ، وەرە بابێ بێ، وەرە. وەڵام زانێ بڕۆ دانیشم میوان بە. بڕۆ خۆتم بە عەشە لەبەر بدا بتارە. ئەوانس وەڵا ئێوە ڕاستی لە ئیشی شاتیمە. فەرموو بەم پێگە بەسەر هەور بچاو. وەڵا ئێوە سەلازەمان نوقسان نەمارێ. ئێ. ئەو کۆمپانیای کێ نازم ناوی چیە وبزانم کە ساحێبەکەی برادەری توە. ئێوە. گۆتم لەگەریم بێ ببێ کەفیلم سەلازشی بە قز بینم. ئەوها. ئەرێ وەڵا. دە باشە واچم خۆم دەگۆم و جەمەلای دەبەسم دەچی. بەس تخوا تۆزێک پەلەی بکە باشە. لێوانەیە لە چاوەڕێت دەکەم. فێنکە هەمووی فێنکەیە. سلام علیکم کاک سەلام. سلام و رحمت اللە بەخێر بێیت. سەرچاو کاک ئازیز. بەخێر بێ کاک سەرچاو. یاخوا بەخێر بێیت. سەدا ئەوە خالیدە. کۆی حەمەدەمین شەروار گەورەیە. حەمەدەمین شەروار گەورە کێیە کاکە؟ برا ها ئەوێ سەرەوەش لە عەسکەری لە باتی پاتۆڵی چبوو شەرواری لەبەر کردبوو مار خرا نەبی. ئەوجا وا هاتیمە سەلاجەکی لۆ بکڕین. ئەوجا گوتمە سەلاجەکمان بێ بە قست. باشە عاجی ئەو برادەرە چی ئیش دەکا؟ کاکە من مۆزەفم مۆزەف. وەرە مۆزەفم مۆزەف. کورە ئەوجە مۆزەف چیە عاجی؟ ئەتوو یەک سەعاتە داخۆ گۆتم چ بۆ کاکە خۆ ئێرە مەعەسکەر تەدریب نیە ئێرە پێشانگایە. دا وەڵای لۆ مۆزەفان بەخۆت دەبینی قتعەکمان لێدایە داوای لێبوردن دەکەین لۆ مۆزەف ئەمە نایگەین حاجی کو هاتیەو ها بگەڕێوە چاوەکەم. لۆ. بەینی خۆمان بی دەرێ چاویشت زەعیف بوە تۆ قتعەی سەر دەرکەت نەدیت؟ ئەوە مەعنا چیە سەدا؟ کاکە بەینی خۆمان بی دەرێ توش چاوت زەعیف بوە دیارە قتعەکەت نەدیتیە. وەڵا هاتین بەس نەمان خیندەوە. دەبڕۆ قتعەی سەر دەرکە بخینەوە دەزانی چ هەیە. حەقە بە کورد و کورمانجی پێمان بێ لۆ نامان دێ. کاکە لۆ مۆزەفی ناتانین داوای لێبوردن دەکەین وەڵای چار پێنج دەفتەرم لە قەرزە تەلەفۆنیان لۆ دەکەم دەرێ سێ مانگە معاشم وەرنەگرتیە کورە هەیە هەر تەلەفۆنیشم لەسەر ناگری هەیە دەزانی چ دەرێ دەرێ ئەگەر نیتش پەشکەشم بە قەرز بدەی وازانی من خەزێنەم هەیە. ئەجە ئێستا چارە؟ وەڵای چارە دەی ببوری حاجی ناتوانم. یانی ئەمان لەو دەرهاتینە خاترت خۆترت. بەو خودایە حاجی مەجالی تێدا نیە. برام ئەگەر لەبەر خاتری ژیان لەبەر خاتری من بدە خاتری من. کورە برام لەبۆ مۆزەفی هەر نادەم دەبی عەفوم کەی خاتر و ماتر نیە. کاکە خواحافیز. بەخێربێن سەرچاوم سەرچاو. مۆزەف وەڵا بابە عازی مشتەری لۆ هینام. با تەلەفۆنیش بۆ کاک عەلی بکەم بزانم معاشە هاتیە نەهاتیە. کاک عەلی کوی باشی؟ ئەرێ کاکە معاشە هات نەهات؟ خوا حەق بۆ دەبی کەی بێتن ها؟ بزانێ بزانێ تەلەفۆنیش دەکا هەی کەس زابی ئەشڕ ئەرێ وەڵا دەژرێ پارە نیە وەچی دیش دوو سەعاتان خەریکی هەرامەیە تەلەفۆنیە پارە هەیە لە بۆ کارت و ئەولاوی لای بەس نیە لە بۆ کرێ. ئەو چۆن ئاگرم دەرکەیە داتم وا دێ ماڵێ کاکە خوا حافیز نەفەرموو شێخ. مام حاجی بابت لە مارێ؟ کورە هەی ڕوو دڕت بیارێ وەڵا ئەمە ئی بابی ما ئەم بابمە باپیر. ئەمن نازانم ئێستا لە بۆ کرێ هاتیمە پارەم دەدەی. ئێ پارە نیە. کو پارە نیە؟ ئێ کورە پارە نیە وشینە بۆ چەند مانگە معاش داتێ با لە کوێ بینم ئای. کورە هەی خودا بتگرێرێ وەڵا باشە لۆ وەچی خانیت دەویست بەکرێ دیتت کو لێم دەپاڕایەوە دەت گۆ خانیم دەوێ فەقیریم مندارم مردە ئێستا کەش پارەکەم بدەی و تەواو بدەی پێویست ناکا ئەوەندە مالیشم بکەی. ئێ کورە وەڵا نیە ئەگەر نەبی ئەمن چ بکەم کاکە ها ئا. کورە لۆ نیە لۆ کە. لۆ یانی ئەمن ئەوە دەکەم. ئەوە لۆ خانیەکانی دی شەش خانی دیم لە کرێیە هەمووی وەکی پیاوان دەین لە دوکانە لە بۆم ئەتوو ئەوە لۆ ئیلا دەبی بەخۆم بێم. ئەوان دیارە زۆرە من هەیە دیارە منی تم خوا هەموو عالەم و شەیدی نیە ئای. ئەدی لۆ پارەت هەیە لە بۆ تەلەفۆنی ئێ تەلەفۆنت لەگە ژنان کەی هەیە کوێی ستا لێ نایە دەمەکە قسەت دەکرد بە تەلەفۆنی وابزانم باسی وراغە چشت کرد. کورە خودا بگری یاخوا ئەمن تەلەفۆنم لۆ عەیدەری کرد گۆتم زانی ئەو معاشە نەهاتیە تەلەفۆنم لۆ کێ کردیە ئەمن. ئەمن معاش و شتی نازانم ئێستا کرێم دەوێ و تەواوە جە تو کەیف خۆتە بەخوای ئەگەر نا چ گوزبڕ و مزبڕ هەیە هەمووی فڕێت دەمە دەرێ. ئێ کورە نیە نە کاکە وەڵا وەکی داوەتی لای نیە تو نازانی نیە چیە خۆ لە نەبووی نازانی تو. نیە وەنیە؟ نا وەڵا نیە. مادەم نیە لەو خانی بەکرێ لە خەرچی دەگری خەر خزمەتکاری توە. ئەی چ بکەم خۆ لە سزادەی ناکەم. ئەمن دەزگای خێریمە چمە. نا نا دەستت دادەی بکە بەرزت بکەم لا ئەتوو لە من لێ خۆ لە عەرەب و سووری و ئەو شتانە زیاتر نی بەڕاست وەڵا فکرەکی باش. لۆ نایی لۆ خۆت خێمەچی هەردە بڕۆ بن خێمەی هاوینە شیت چیدی باران ناباری بڕۆ بن خێمەی نە کرێی دەوێ و نە هیچیش مەسرەفیشی نیە و کرێش نادەی دە زۆر. لۆ بابا من ئاوارەمە. ئێستا من ئەوەی نازانم بەخوای دەچم لۆریەکی دەینمە شاش هەموو فڕێت دەمە دەرێ. وەرە بابە وەرە کاکە کو فڕێ دەی دەرێ بەشای. لا حول ولا خدایە یا ربی. کورە بابە وەرە کاک خۆم وەرە تۆ وەستەکەی کاک خۆم کورە وەرە برام وەرە. ئەرێ خزمەتکاری تۆ. چاوەکەم کورە بابە بینە لۆ قەردەکەم مەبە چاوەکەم لۆ قەردەکەم لۆ قەردەکەم. کاو باری فێ لەبەر کم دانێ و بار کم بار بار بار. کورە باری گوڵ بەخشۆ لە سیمار زانێ بیا خۆ. ئەوە نەکوسەکە شتم برد عەزز ئەوانەش جارێ لە عەززیە هەتا کرێیەکەی دێنی هەنێکە دەتدەمەوە تێگەیشتی؟ ئەوجا هەنێکە من دەزانم کولە و مارەی بە تەواوی دەرت دەکەم. ڕەبی خوا هەری نەگری وەرە یا ڕەبی خوایە موحتاج ئەم عەکەسە ئەنەبی. ڕاوەستا ئەوم لە فکر چوو هۆ. ئەدی ئەوانە نەبوو. ئەوەم بەسەر شانی دادەوە ئەوە. کورە بابا ئەتوو لۆ دەبەی کاک. کورە دەبایە سەر شانم دەی کورە کورە کاک خۆم بەخوا دەچم لۆ قەرز دەکەم. ئەو بانی فەش ئەو بانی فەش. دەبینێ کورە ئەمە ئەمە سەری مالم. زانە تووشی چ وەزعەکی کردیە ئەگە مشتەریشی دەفرۆشمەوە. بازاڕەکەش زەعیفە. ماوەندی نەبی. ئەرا سەرچاوە باشی. ئۆلۆ دیار نی. مشغول مشغول ئەرێ حەفازەی ئەوەتان هەیە کورە ئەتوو بێ. چێ؟ ئەوەی چتەکە لەسەرە. چەقە پیسکە؟ ها؟ چەقە پیسکە؟ لۆ خۆتە؟ کورە لۆ خۆم چ لۆ مندارانە. ڕەقەم چەند لە پێ دەکەی؟ هەی ڕۆژ بێنەوە لۆ مندارانە. ڕاوەستە. عمری عمری چەندە؟ ئەوەتێ ئەوەتێ. هەندی تو دەبی؟ کو لێ دەزانی حازی. دەژێ خیندەواریم نیە. ئا کورە هەمووم لێ بەرنەدێوە. تەماشا تەماشا کو هەر دەپەڕێ. دەرێ ئیسپرینگە ئیسپرینگ. ئەها. مال خرانە بێرە واللە. ئا دەست خۆش. ها با لا علاقی ها. دە بگرە دەی. عەلاکەش نایەتەوە دوای مەینەوە دەخەین. باش. خواحافیز. کێ بە خواحافیز؟ چ؟ پارە. پارە. وەڵا بابە ئەوەیە بەلا شاوەیە. لەبیرم نەبوو بنووسە. چ؟ بنووسە. لۆ خێراتە چییە؟ بەخۆت بەخۆت. برا قادەی چ ئەمنە پێم دەکرێت دەفتەری لێرکانە ئەوکەم خڕکەمەوە ها هەموو دەفتەرت دیتێ ها ئەوە یەک سێ ژوا لەوێ ئەوە چار ئەوها بی دەزانی چیە ئەم شتی نادەمە معاش خۆران بەڕاستی. ئێ کورە بە هەمووی پێ شەش مانگە قەردارن. پێ شەش مانگە ها؟ کورە پێ شەش مانگی چ ئەتوو ئی پێ ئی پێ شەش مانگە ئێستا دەزانی کەی نیە ئی ساڵی 2014 یە هەروا مایتەوە. کورە دەبینەوە چی معاش هات دەدەینەوە ئەمە لە بابە. مام حاجی شتی وا نیە بەڕاستی بێتامت کردیە پارەکە ئەگەر پێتە بمدێ ئەگەر نا ئەوە بەڕاستی ئەم چیدی شتی بە قەر نادەمە خەرکی کا بازاڕ بەخۆی بازاڕ نیە. کاکە معاش لێ دێ ئیشاڵڵا حکومەت دەرێ زیاد دەبی. چ زیاد دەبی؟ معاش خەڵا بمان دەبێ سێ ساڵ ڕۆژە. ترە بەخۆی چارەکێک درایە دێتنی چێ و عایە. چە درێ سیقە نیە؟ نا وەڵا لەو زروفەی سیقەم نەما. ئەوجەگە پارەت پێ بمان دێ بەڕاست هەران شم قەت دۆ کابینە. کاکە زانم حاجیە کلاو چێی مارەدام بە فێران کوڕ ڕۆی هەناوی وەچی دەرێم پارەم دەی ڕاستایان دێتێ ئەوهایە. عەلاگەشی لێ تێک دام و هەرامەکەشی بە منەوە کرد. ئەها تەمەشا دەتگۆ ئیسپرینگە هەر دەپەڕی. وەڵاهی عوقبەت بە جێ من دەکات لێ دەکشێتەوە سێ ساڵە لێ معاشمان نادات ئا لە خۆمان دەچین شتی بۆ قەردەین هەری دوکان لەو چ باشە چەند ساڵە معاشمان دەداتێ و 20 ساڵە خۆ ئەگەر سێ ساڵ معاشمان دەداتێ چیە والله. ئەوە هاتیەوە لە دوکان پیاوەکە گیان؟ ئەرێ وەڵا. چت هێنا؟ وەڵا جغارە. ئەی حەفازە؟ ئا وەڵا چووم. ئێ؟ نەیدامێ. نەیدای دوکەڵەکە لەبیر بوو حەفازەی منداڵەکە لەبیر نەبوو. کێ بەخوای چوومە دوکانەوە هاتمەوە گۆتی ئەوە پێنج مانگە تو قەرداری. ئێ؟ 300,000 قەرداری بە 300 قورعان چاندە هیچ ناکەوی. ئێ من نەمکو حەفازە بێنە لۆ نەتێنایە مادام حەفازە نێنە وەڵڵا وەڵڵا من ئەو منداڵە خایەن ناکەم و دەبێ بۆ خۆت خایەنی کەی تێگەیشتی؟ کچێ دە قسەی قۆڵ بێ مەعنا دیارە وەخت خۆی بابت هەر ئەنگۆی خاوێن کرد و منداڵ عادی بابت بوو نیە هەتا بچم منداڵی خاوێن کەمەوە. ناوی بابی من نێنی ها تێگەیشتی؟ دەتکەم بە قوربانی بابم حەدت چیە بە بابم بی ئەوە من دەڕۆمەوە بۆ ماڵی بابم مادام تۆ ئەو ژیانە ئاوا بۆ من دابین دەکەی ئەمن خواحافیز. هەی تری عێ دەست لۆ مارێ بابی ئەو زەمانەوەش بابرێ چیژم. ئەگەم مە ماڵی مێردم نە عەوایە وەرە نانە چی قورسە خور بکە کورە بابت بە خۆی پێش ماکە معاش وەرنەگرتە وەڵا ئێستا بە خۆی دەیتەوە لە دەکەیدا بە مەمنونیش هەر لێشی وەرناگرمەوە. بنوو بنوو. منیشکان هاتیەوە. سلام علیکم. وعلیکم حاجی کەریم. باشی؟ وەڵا بچمە خۆ. دە بۆ بچین لە ماڵێ دانیشین. نا وەڵاهی برێ هیچ زەوقم نییە. کورە کەسیشمان لە ماڵێ نییە و هیچیشمان نییە دە بۆ هێلکە بوون لە نا ژنەکە. وەڵاهی مەمنون هاتیمە ئەلێ لۆ کرێ خانی دەگەڕێم. لۆ کرێ خانی یا لۆ خانی؟ وەڵاهی کورە لێم تێک و لێک تۆ لۆ خانی دەگەڕێم خانی. ئیدی تو خانی نییە وەر ناو دانەنیشتی؟ کورە نا وەڵا کابرا دەری کردم دەرا دانیم بەس کابرا دەری کردم. لۆ؟ وەڵاهی کاکە ئەم مانگە معاش ناهاتێ پارەی کرێ خانیم نەدایە و ئەویش دەری کردم. ئەتوو معاشتم ئەوە نەگرت؟ کورە نا وەڵا کام معاش هات ئێسما؟ کورە ئەمن دوونێ معاشم هەموو وەگرت ئی هەر حەفت مانگی. کورە کوو ئەدی پاشەکەوتیان نەکردبوو؟ نا وەڵا پاشکەفتەکەشیان نەبڕی بوو هەمیان دایمە وەتا تەواو هیچ کە پاشەکەفت نما. ئەوە ئەدی؟ ئەدی لۆ ئیمن لۆیە؟ کورە بگەی بگەی بۆ بۆ هاتی بۆ. کاکە من بەس بۆ بەخێر چی؟ بگرم. وما تۆفیق دەرێ خێر لێکەتیان. وەرە زەمانی ئەوەی مادو معاشی وەرنەگری و نوی مووچە لێ قوت کەن. وەڵڵا حەیام چە بە قورعان ئەخو تسا ناسم مارە عەزکەم برێم بوزم دەنێ. وەرە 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 ئەتو سەلازەک پێ پەیا نەبی دەچی هەر جێیەکی دەرێ بەقەر بڕۆ کەفیلی پەیا کە برە شتی وا دیتی ئەتو؟ وەڵاهی نازانم دەبی وە بیری بە عەزی کەریم گەمەی بە من نەکردبێ. برە وەیە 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 مام مام تۆفیق چ بووە؟ ئەتو کو زانی؟ چ چ با چ دەکرێت تو؟ خودا ئەوە عەزی کەریم تا تو بکەن عەزی کەریمی ئەمن ئەوە حەم مانگە معاشم وەنەگردێ دەگو هەر عەب مانگم وەگرتیا جواب دەسم ئەمن چم وەگرت. کورە کووەیە؟ وەڵا عەزی کەریم گوت هەر عەب مانگم وەگرت. وەڵا منیش وەرم نەگرتیا. وەڵا عەزی کەریم مانگم ڕاست بەدە لەگەرم. تەئکیدی؟ ئەرێ وەڵا بەس بە چ بچین؟ یەک دەق واسم ماتۆرەکەم دەردەینم بە ماتۆری دەچین. ئەوجا عەزەکەم بە خۆت باشە. کورە دەواز بینە با بەزار مابوو لە ڕێی لە کەندەکم کە یەک دەقە چاوەڕێکە وازی. دەبۆ. حاج کەریم برا حاج کەریم کاکە دەوەرە حاج کەریم دەوەرە با وەرە چیەوە دەترسێ جام مینایتەوە جام. ئاخر دیسان بوزا. ئەرێ وەڵا ئەوە جامەکەی دوێنێ میناوە. دەست خۆش بی دەست خۆش بی. ئەگەر هەیە جامەشکەشمان دێ مەمنونی. وەڵا هەیە هەیە لۆ نییە وەکە لۆ دەینە. ئەرێ قسەکم چی لێ بووە؟ چ بووە؟ کورە دەیان گۆ ئەتوو هەموو معاشت بۆ کردی یەک مانج بێ یەک جاری. ئەرێ وەڵا خلە. کورە کووەیە؟ لۆ تۆی وەرنەگرتیا؟ کورە نا وەڵا. کورە ئەمن وەرم کرد خەرجم کرد. کورە دەرێ ئەمەی ڕۆژە چووم لەگەڵ مام تۆفیقی. ئێ. کورە هەفشەشیان پێ کردیم وتیان برە با برا نەوەستم بڕۆ معاش چی و عاری چی. ئەجا بچم بووسەکە لۆ بێم بووس. دەت وەرە وەرە ئەدی ئەوە دەرێ پلە هەمین دەنگی نییە دیار نییە ماوەکە. ئا هەمین ئەوە کتاب نەقرم دا لۆ مارێ بابی. ئێ. وەبزانم لێوەندە کتاب نەقریان داتێ لۆ مارێ باپیری. کوێ عەی نەقلت کرد؟ بەخوای زروفەکە هەو نیە ئەوجا هەر یەکە لە کۆرە خۆی دەکاتەوە ئە. ئەو معاشە لۆ حسێبە ونیە؟ نا وەڵا خۆم هەر بێ معاش. ژیان لۆ ئیلە هاتیە. ئەرێ بابی من خۆ سارە لۆ من نەکڕە دێنی لە پێش وەکێ ڕادەگرم. حاجی خوا قوتت دا. ئەی سەلامەت بی باشی سەدا. باشی وەزعت کۆن. وەڵاهی وا دەمان بینی. ئەرێ حاجی ئەو ئیخبارە ڕاستە؟ وای چ چ قەومایە؟ کورە لە فەیسبووکی بڵاو بۆ دەیانگۆ حاجی شەش معاش پێکەوە وەرگرتیە. ئێ. هەر کێ بڵاوی دەکردەوە دەنگۆ درۆیە درۆیە درۆیە. لە بۆی وە نییە شتی وا. وەڵاهی ئیشێکی خراپت کردیە. لۆ؟ وەرم گرت هەر حەفتی بۆ کرد. کورە حاجی خێر برێ. وەرم گرت کورە خوا عەفت کە. تاکید؟ تاکیدم بۆ ئەتوش لە فەیسبووکی برا. یانی بڵاو کەمەوە؟ بڵاو کەوە. وەڵاهی پێشی براو کەمەوە دەچم پشتێ ملی تۆفیقی دەگرم. کورە چەند مانگم قەردارە بزانم جێی ناگرم ئەو پارە لێ وەرگرم. یانی حاجی معاشتان وەرگرتیە؟ ئەمن هەر عەفت مانگم بۆ کرد. تاکید؟ کورە تاکیدم. مادام بابە غار بچمە تەنەی خواردن. ئەم خواحافیز. بەخێرچی بەخێرچی. وەی عالمە باو ناکا. کاکە وەرم گرت. کورە هەر یەک عەفت معاشم پێکەوە کرد. هی هی. کورە هەموو تەلەفۆنیان لە بۆ دەکەی ڕسالەیان لۆ دەنێری کورە بە قورئان عالەمە گەلان تکێ نازانم قەردی لۆ ناینتەوە ئیوە هەیە پارەشی لەکنە ناداتەوە پارە ئێ حەزم لێیە قەردار بم ئەگەر نا شەوێ خەوم لێ ناکەوێت وەرە ئیش بە خۆی نەبی مشتەری ژەوە ئیزعاج بیتن هەتا شتەکت لێ دەکڕین یا کونی کەپوو مووی ناو کەپووت سپی دەکا ئەه نارە یا نەسیب. سلام علیکم. سلام علیکم. ها؟ کورە سلام علیکم. کورە وەڵاهی نییە وەختی ناوەخت دێیە توش. عەلەیکوم ئەسەلام فەرموو. کاکە کوی؟ باشی. ئەرێ دەرێم عەبی ژانە سەرێتان هەیە؟ چ؟ عەبی ژانە سەرێ؟ تەواوی؟ ئێ کورە ئەگەر تەواو بم سەرم نایەشی. تەواوی چمە؟ وەچی هاتیە ژۆرێ هیچ نەتخیندەوە ئێرە چیە؟ ئێ سوپەر مارکێتە قەیدی چێ نابی عەبی ژانە سەرێ ئەبی؟ کورە کاک خۆ ئێرە سەیدەلیە نیە ئێرە سوپەر مارکێتە برای من. کورە برام سوپەر مارکێتم دیتی عەبی زگ چوشی هەیە مارت خرا نەبی ئێرە وەڵا. عەلا کولین برێ لۆ ژانە سەرمە. ئێ برێ. کورە حاجی کەریم حاجی کەریم نازم ئەو هەموو معاشەی کو پێکەوە وەرگرتی هەر شەش مانگی پێکەوە وەرگرتیە. کەینێ؟ نەدیت لە فەیسبوکی بڵاوم کردەوە کورە ئۆندە کۆمێنتەی لۆ هات یەک گوشە کۆمێنت هات. معاشی وەرگرتیە؟ کورە هەر شەش مانگ پێکەوە. هەدی باشە و لەوە پارەی من ناداتەوە. وەڵا برێم چ ئێستا عەبتان هەیە یان نا؟ عەبمان لە کوێ بوو عەبمان نییە. بنیشتی بخۆ چا دەبیەوە. نا وەڵا ئەچمە سەیدەلێکی. خواحافیز. ئای دەچم لە سەیدەلێکی عەبی ژانە سەرێ دەکەم باشترە. خۆ لەکنە خۆ حاجی کەریم دەیگۆ معاش نییە و پارە نییە قەردی من ناداتەوە ئێ وەڵاهی دەبی شکایەتی لێ بکەم. فسقی بەرە وەستە. وەرە کورە ئاگایەکت لێرە بی وەرە لەسەر خێرانە من دەستم شکایەتەکی دەکەم ئێستا دێمەوە. بەسەر چاوە هات. بەڵێ گەورەم بەڵێ ئەمر دەکەی گەورەم بەڵێ قوربان سەرچاوم هەر ئێستا هەر ئێستا بە برادەری من دەستگیریان دەکەم یەکەیەکە پیسیان دەبا بە دەباخانەی حەیف نەکرد ئەمر دەکەی گەورەم ئەمر دەکەی سەرچاوم سەرچاوم باش وەرە ئیسماعیل وەرە. وەرە گەورەم. ئا ئیسماعیل چتان کرد؟ گەورەم دیتمانەوە. ئێ دە باشە بڕۆن ئێستا دەستگیری کەن. بەس حساب گەورەم. بڕۆ دەی بڕۆن زوو وەرنەوە بڕۆن. ئێ کاکە مەوزوع چیە مەوزوع؟ چم کردی ئەمە چم وەڵای چم بەخۆش هیچیشمان نەیشی لۆمە دیتەوە ها؟ خۆمان حەیفمانە چامان دەخوارد. ئێ کاکە وەڵاهی نەتتان ناسم نەدەم ناسن هەگۆستان لە من دەوێ. ئەتو باشە مشکلە لۆ مە دروست کردیە؟ مشکلە چ مشکلە چ کاکە مشکلە چ؟ باڵت بۆ مەکەم دریە سەمە دیتە دەکەینی. ئێ کاکە لۆ بێ گەورە مۆهینامان. دەستان خۆش بی لێتان دا ئەوها لێ دەکەم دیعایە دەکەی بۆ بینە ژۆرێ. کورە سەبر سەبر هەی خودا بتان گرێ بەسە بەسە لە کۆری بنەوە. چم کردی هاوار. ڕاست هەستەوە هەستەوە دی. ئەوە لەگە توی دەستەوە. هەستەوە لەگە توی دی. هەستەوە هەستەوە ئەوە لۆ دیعایە دەکەی. ئەدی کێ؟ نازم ئەگۆ لە من ناکەن ئەمنە گۆ ناکەم. لۆ درۆ دڵەسەی دەکەی لۆ دەچی ئەو لە ئەولای پڕپاگەندەی بڵاو دەکەیەوە من دیوار من دیوار دەچی ئەو سەری دەچی ئەو سەری قسەی بکە. درۆ دڵەسەی چمە قوربان بە قورعان چم لە گۆتیان ئەخە تێم گەرا بمزانم مەوزوع چیەوە چیەوە؟ نا بە قورعان دنیاکەم کاول کردیا. 50,000 کەس لە فەیسبوک و ئەولاولا هەموو بڵاو بوویتەوە. والله والله مامۆستا فەیسبوکم نییە بە قورعان. سەر قورعان نیتم بە بیلا نیتم. وەرە بڕۆن دەرێن بۆ بڕۆن دەرێ بڕۆن دەرێ. مامۆستا تێم بگەنە بەخوای بە غەلەتی ئەمتان گرتیا. دەزانی چیە؟ نازانم. حاجی نا حاجی کەریم حاجی کەریم نا. مامۆستا چووی دعایەت بڵاو کردەوە لە فەیسبووکی لە page ی خۆت دنیات کاول کردیە ئەمن هەفت مانگ معاشم وەرگرتیە دنیا لە من کاول بووە پەنج مەسوولی گەورە گەورە هەموو تەلەفۆنم لێ دەکەن بگرە لە وزارەت و لەوانە هەر کەمە ئەمن لە جێی خۆم نەبیە لەزگە دەرم بکەن دەر ئەو دعایانە چێ دەکەی؟ ئەمن گۆتم ئەم معاشم وەرگرتیە؟ ئا بەس پێ دەکەنی بەس پێ دەکەنی وەرە پێ بکەنە پێ بکەنە پێ مەکەنە دەرێ. ئەتو با مەساکە پێ مەکەنە ما. با تێم گەی تێم گەی تێم گەی بڕۆ دانیشە بڕۆ دانیشە لە من وێرا هەستەوە دێ هەستەوە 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 دێ هەستەوە باش پێم بڵێ چت کردی ئەمر مشەوەش کردی یەک هەفتەیە مامۆستا دێ پێم بڵێ تێنەگەشتی خۆم من گۆتی ئەوم گۆتی فایلەکەتە خۆم مردم لەگەت مرد مردم لەگەت دای ئەو من نووسرا مار و کاو دیوار بەکوێ دیوار مامۆستا لێم عەریبە ئەمن گوتم عەم معاشم بۆ گرتیە گوتم هەمووم وەگرتیە گوتم پاشەکە و دیشیان دایمێ بەس زانی مەوزوعەکە چیە؟ چیە؟ مەوزوعەکە ئەمن خەونم دیت و خەون لە خەوێ ئەتوو دیتبووت؟ ئەدی کورە خۆ جارەشی دی. بۆ خەونە تو بچی معاشی عەبماجی وەگری و پاشەکەوتی هەموو وەگری. ئەوە جارێکی. دەتخنکێنم.